زهره خاتون زیاتر لە دو ساڵە ژیان لە ئاوارەی و لە ناو کەمپ و خێمەکان بەسەردەبا. چاوی لەسەر شاشەی تیڤیەکانە تاواڵی ئازادکردنی ناوچە داگیرکراوەکانی ژێر دەستی داعش ببیستێت بە ئومێدیەوەی ڕۆژێک بگەڕێتەوە زێدی خۆی. ئێمە موسڵ ئازارکرد مارا خودی ئاڤا مەجیدڤی کوردستان مگرتی هەرێمێ مە ڤەڕاڤێ بشنگال ڤەڕاڤێ هەمی ئازادکا مالا کوردستانێ ژی ئاڤا نیڤش شنگالێ دەستێ داعش دەنا نا ئەو ئاهلێ قبلەتی ئەهلێ شنگالێ کتک ژێ ئازاد نەکردنا ئەو ئاهلێ مالێ شەمالێ ئەو ئازاد کردنا ئەو ئاهلێ قبلەتی ویالی چوێ ئەو ئەبەد ئازاد نەکردنا وەڵام مالا حکومەتا کوردستانێ ژی ئاڤا و هەکەم چۆن جهێ خۆ باشە ئەکە ئازادکردم چن جهێ خۆ و نەکە هەرەبە و نەخواردن هەر چوێ خوارن نینە تشتک نینە گونها نەکەهرەبکە نە ئاڤکە نەخواردنە ئالمێ بکی دەچی لە سنووری ناحیەی عەربەت 3260 خێزانی ئێزیدی و شەبەک و ئاوارەی عەرەب لە کەمپەکان نیشتە جێکراون ئەم پیاوەش 26 کەسی لە ژێر دەستی داعشن و چارە نووسیان نادیارە کوردستانمەسەلایانی بیمرەتی کرد قەنجەوەڵ مەسەعدە کرد و ئەو عالەم چنە سەر جێخۆ وارە خۆ وەرە خۆ چابرێ مە لە هێزی پێشمەرگا لە حکوومەتی عێراقێ و کەسێکی کوشتنە داعش بکا ئەم چاورێ هەموو کاینە و هەرمە پێخۆشە پێشمەرگا زۆر ڕزگار بکن موسلژی و دارووبەری شنگالژی گەلەک مایە وانجی ڕزگار بکن حکوومەتا عراقیرا هەموو مشتەرک هەمووکە ڕزگار بکنن دەستێڤان کافرا دەرێخن ئەم بەگەرنی جیوارێت خوا و ئەم لوێ دەرێ جیوارێت مە جێمە نەی قەنجا و چادر خراببووین ئەب دو ساڵ و سێچار مەهەنا بەژ ئەمڕە بینەش وەتەنێ خۆ و ئاخا خۆ و خودێ مەسەرەن مەدبی ئەم بەگەڕین حکوومەتا مرکزی بێ ئەقلیم بێ ئەوامە بکان ئەم ڕزیر بوون بە بەشداری 4000 پێشمەرگا هەڵمەتی ئازادکردنەوەی مووسڵ دەستی پێکردووە و لە یەکەم قۆناغدا نۆ گوندی سنوورەکە ئازادکرا لەگەڵ دەستپێکردنی ئۆپراسیۆنەکانی ئازادکردنەوەی ناوچەکانی مووسڵ و دەوروبەری ئاوارەکان چاوەڕوان خۆرێکی نوێ لە ژیانیانە هەڵبێت بە ئازادکردنی ناوچەکانیان لە ژێر سایەی هێزی پێشمەرگە و گەڕانەوە بۆ زێدی خۆیان. ئەبوو بەکر حسێن، کێنێن، شارۆچکە عەربەت.